هەموو کات ئێمە وەکو پارێزگا وەکو قایمقام وەکو بەرهەمەنەوتەکان بین نەوت و کانزاکانی سلێمانی و ئەو بازرگانە بەرزانە کە سوتەمەنی دێن بۆ ئێمە بەنزی خانەکان بە گشتی هەموو کات هاوکار بوون بۆ کوالیەتی باش لە سوتەمەنیا بین بە هاوڵاتی و نرخمان دائمە مناسبتر بێت لە شوێنەکانی تر بڵێن وەکو هەولێر و دهۆک ئەمە هیمەتی هەمویانی دیایە بەڕاستی هەمویان بۆ ئەم کارە بڵێن یەک بۆ چوونمان هەیە کە هەم شتی باش بین بە خەڵک و هەم نرخمان باش بێت ئەوە مەسەلە ئەوەیە کە ئێمە هەمومان لەسەر ئەوە متفقی خۆی لە ڕاستیە کارەکەی ئێمە کارێکی بازرگانی سەر بەخۆیە وەکو بە ئیشارەم پێیە مەسەلەن ئێمە هەموو کات ئەگەر لە مەسەل مەرزەکان یا لە ناو بانزیخانەکان گیر و گرفتێکمان هەبوو بێ ئیداری سلێمانی زۆر هاوکارمان بۆ بەڕاستی ئەوان زۆر دائمە کارمان بۆ ئاسانەکە نەقورسیکەن لەسەرمان لە هەموو حاڵەتێکات چونکە بتێو نەتەوێت هەموو کارێ بەشی خۆی گیر و گرفتی هەیە ئەوان بەشێکن بازرگانە بەرزەکان بەشێکن بەشەکەی دریژی یێتە سەر ئێمە وەکو بانزیخانەکان ئێمەش بەشی کۆتایی کەوا دائمە هاوکاری لەسەر دابەزان دینەر ئێستا بڵێن لە دوێنێ بڵێن چواردەی مانگ هەموو جۆرەکان 25 دینار دابەزیوە بڵێن بانزینی مەحەسەن سۆپەر و نۆرماڵیش ئێستا لە حاڵەتی دابەزینە هیوادارین دابەزینی ترمان هەبێ ئیشاڵە ئێمە چاوەڕێ ئەکەین کە دابەزینی تر هەبێ ئیشاڵە لا دولة دولة